پێنجشەممە لە ناوەندی ناسراو بە نیوزیۆم کە خۆی بۆ داکۆکیکردن لە ئازادی ڕۆژنامەوانی تەرخان کردووە، کەسانی بەشدار هەویستیان ناڕەزایەتی بەرامبەر بەو لۆمانە دەرببڕن کە گۆیا هەواڵی ناڕاست بڵاودەکرێتەوە. زیاتر لە 300 ناوەندی هەواڵەکان بەشداری لە هەوڵێکدا دەکەن کە لەلایەن دەزگای ڕۆژنامەوانی بۆستن گڵۆب ڕێکخراوە بۆ ئەوەی گوتارێک پێکەوە ئامادە بکەن و تێیدا وەک خۆی دەڵێت شەڕی دزێو بۆ سەر ئازادی ڕۆژنامەوانی بە کارێکی ناپەسەند بزانن. بەهۆی ئەوەی ئەوان ئەو گوتارانە دەنووسن چونکە ڕەخنەگرتن لە بەشی ڕۆژنامەوانی زۆر بە ئاشکرا و بەردەوام بووە، بە جۆرێک ئەوە پاشەکشەیە لە فێرکردنی خەڵکی ئەمریکا سەبارەت بە گرتنی ئازادی ڕۆژنامەوانی. هێرشەکانی دانۆڵد ترامپ بۆ سەر ڕۆژنامەوانی بۆتە بابەتێکی ئاسایی سەرۆکایەتی و میدیا بە دوژمنانی خەڵک ناودێر دەکات. لێدوانەکانی سەرۆک کەوتنە بەر ڕەخنە کە ڕێز لە سەربەخۆیی نەخشی میدیا لە دێمۆکڕاسیدا ناگرێت. کۆشکی سپی ئەوە بەڕاست نازانێت و هەروا لۆمە دەخاتە سەر میدیا. لە ڕاستیدا ئەگەر چاو لەوە بکەین کە کێ جیاوازی لە نێو وەڵات ساز دەکات، پێم وایە میدیا هەوڵی زیاتری داوە بۆ ئەوەی وەڵات دابەش بێت. واتە زیاتر لە ئەو سەرۆکەی تا ئێستا کردوویەتی. ترامپ گەلێک جاران ڕاپۆرتی خراپ بە هەواڵی دەستکرد ناو دەبات. بەڵام بە گوێرەی ڕاوەرگرتنی گاڵاپ، ئەوە کە خەڵکی ئەمریکا ڕوانگەیەکی باشی سەبارەت بە میدیا نییە، مەرج نییە ترامپ ئەوەی خوڵقاندبێت. کاتێک چاو لە ژمارەی گشتی دەکەی، نابینی کە گۆڕانکاریی زۆر لە ڕوانگەی خەڵکی ئەمریکادا سەبارەت بە میدیا هەبێ. دەبێت جەخت لەوە بکەینەوە کە ئێمە بۆ ماوەی چەند ساڵ پێش بوونی کاندیدبوونی ترامپ بۆ سەرۆکایەتی، گەلێک ڕوانگەمان بەرامبەر بە هەواڵەکانی میدیا دیوە کە باش نەبووە. لەلایەکی دیکەوە چالاکان هێشتاش نیگەرانی کاردانەوەی ڕوانگەی ترامپ بە میدیان کە لۆمە دەخاتە سەریان هەواڵی دەستکرد بڵاودەکەنەوە. کاردانەوەی نەباش ئەوەیە بە گرفتی دەکات تاوتوێی جددی لەسەر ڕێباز لە ئەمریکادا هەبێت، چونکە ئەوانەی لایەنگری لە ترامپ دەکەن و قسەکانی ئەو بەلایانەوە گرنگە ناتوانن لەگەڵ خەڵک لە وتوێژێکدا بەشداری بکەن کە ڕوانگەی جیاواز سەبارەت بە ڕووداوەکان لە گۆڕێدان. ڕوانینی نەیارانە بەرامبەر بە ڕۆژنامەوانی نیگەرانی سەبارەت بە سڵامەتی هێناوەتە گۆڕ. بە گوێرەی لێکۆڵینەوە لەسەر ئازادی ڕۆژنامەوانی لە ئەمەریکا لە 2008 ەوە تا ئێستا هێرش کراوەتە سەر 31 ڕۆژنامەنووسی ئەمریکا.